بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت قواعد التکفیری ئیبن تەیمیە یا قواعد التکفیر لە ڕەئی و دیدی ئیبن تەیمیە چەند دەرسێکمان گوزەرانووە. ئەگەرچی لەوە چێ بابەتەکە پەیوەندیەکانی زۆر بەهێز نەبێت لەگەڵ مانگی پیرۆزی ڕەمەزانە، زیاتر مانگی ڕەمەزان مانگی ئەو لایەنە ڕۆحیانەیە کە ئینسان خۆی پێوە سەرقاڵکە، بەڵام لەبەر خەتەری بابی تەکفیر و تێنەگەیشتنی شەباب و لاوەکان لە مەسئلەی تەکفیر بە پێویستم زانی لە چەند دەرسێکە قواعد التکفیری ئیبن تەیمیە باس بکەین. دیارە هەموو کەسێکی موسڵمان معڕەزە بۆ ئەوەی خوا پەنامان بە ڕۆژێک لە ڕۆژان لەم دینە هەڵگەڕێت ئەگەر ڕب العالمین تەثبیتی دڵەکەی نەکا و ڕای نەگرێ لەسەر دڵەکەی ئیمانەکەی لەق ببێ. هەرچەندە ئیبن تەیمیە ڕەئێکی زۆر جوانی هەیە، ئەفەرمێ ئەی ئەو کەسەی کە عمرت لە خواناسی و تاعەت و عەبدایەتیا سەرف کردووە مەترسە. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة. ئەفەرمێ ئەو کەسانەی کەوا ئیمانیان هەیە و ئیستیقامە و دەوامیان ئەبێ ئیتر ترس لەسەریان هەڵ ئەگیرێ لەوەی هەڵگەڕێنەوە لەسەر دین ڕدە تووشیان بێ. ڕدە تووشی کەسێک نابێ کە سەقامگیر بێ لەسەر خواناسی و تاعەت و عەبدایەتی. ئەفەرمێ خوا جل جلاله زاڵم نییە عەبدێک چەند ساڵێکی زۆر خەریکی عەبدایەتیە و لەپڕ ئەوە بێت هەڵگەڕێتەوە واز لەم دینە بێنێ، بەو کەیفیەتە نابێ. و ئەو قاعیدانەی کە دایان ئەڕێژێ دیقەتیان ئەدەی بە وردی هەستەکەی ئەو کەسە ساغە ئەمێنێتەوە کە ساغانە خەریکی عەبدایەتی و تاعەتی خۆیەتی، نەلا ئەکاتەوە لە فیڕەق، نەلا ئەکاتەوە لە ئەحزاب، نەلا ئەکاتەوە لە شوبوهە و شەهەوات، بە تایبەتی شوبوهات. ئەگەر ئینسانی موسڵمان هەموو حەیاتی لەناو شەهەواتا بڕوا، ئەگەر یەک جار بکەوێتە ناو شوبوهاتەوە، ئەو یەک جارە خراپترە لەو هەموو شەهەوات. ئەگەر کەسێ زیناکار بێ، ئەهلی دینە و زیناکارە، شەفاعەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم وەکو خۆشەویست خۆی ئەفەرمێ شەفاعەتی لأهل الكبائر لأمتي من أمتي، شەفاعەتی من بۆ ئەهلی کەبائیرە لە ئومەتەکەم. زۆر تەبیعی کەسێکی زیناکار بەهۆی شەفاعەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕزگاری ئەبێ، دزێک ڕزگاری ئەبێ بەهۆی شەفاعەتەوە، غەیبەتکارێک کە گوناهی کەبیرەیە شەفاعەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەری ئەکەوێ. واتە گوناهەکان و شوبهاتەکان هەر هەمووی، شەهەواتەکان هەر هەمووی ناکاتە شوبهەیەک کە ئینسان لە دینیا دروست ئەبێ. بۆیە کافران و بێدینان ئەمڕۆ شوڵیان لێ هەڵماڵیوە لەگەڵ ئەو هەموو شەهەواتەی بڵاویان کردوتەوە، شوبهات لەسەر شوبهات لە کەناڵەکانی خۆیان و لە دەرگاکانی خۆیانەوە بڵاوەکەنەوە. ئێمەش زۆر پێویستمان بەم قاعیدانە بوو بۆ ئەوەی لەو شوبهاتانە پارێزراو بین و بۆ ئەوەی نەکەوینە ناو داوی ئەو حەرەکاتە مەخفیانەی کە دروستە بن. چونکە لە ئەهلی سوننە و جەماعە هەندێک فیڕەق کە دروست بوون مویەکیان لەگەڵ ئەهلی سوننە و جەماعە جیاواز. یەعنی تەسەور کە ئێستە ئەگەر ئێمە یەکێک لە ئێمە کەسێک ئەبینین پێی بڵێن جەهەنەمی، هەر ئەم کەلیمە لەوچێ بەلامانەوە زۆر ئاسایی بێ، وابزانین کەلیمەیەکە ئەهلی سوننەش بەکاری بێن، بە کەسێ بڵێ جەهەنەمی، ئەم کەلیمەیەت لە هیچ سوچێکی عەقیدەی ئەهلی سوننە جێگەی نابێتەوە، چونکە جەنە و نار تەنها بەدەستی خوایە. حەتتا جەنە بە کەسێک بڵێ بەهەشتی ناتوانی، پێشی بڵێ جەهەنەمی ناتوانی. بە ئەتقا ڕەجول لە ظاهرا کە ئێمە ئەیبینین بڵێن بەهەشتیە ناتوانین. بە ئەفسەق ڕەجول ئێمە ناتوانین بڵێن جەهەنەمی. بۆ؟ چونکە ئەم دوو کەلیمەیە خصوصیەتی رب العالمینە لە عەقیدەی ئەهلی سوننە و ڕەبتی بە هیچ کەسێکەوە نییە. بۆیە مەسائیلی تەکفیر بەڕێزانم بابەتێکی زۆر ئاڵۆزە، ئینسانی موسڵمان ئەبێ زۆر خۆی بپارێزێ، زانای گەورە گەورە زۆر خۆیان پاراستووە. ئیبن تەیمیە زۆر هێرش ئەکاتە سەر ئەو کەسانەی کە. تەکفیرێکی مطلق ئەکەن و هەر کەسێک ئەبینن تەکفیرەکەن. مەسئەلەیەک هەیە بەلامەوە گرنگە ڕوونی کەمەوە. زانایان هەندێک قسەیان فەرمووە بە نموونە مەسەن ئیبن تەیمیە خۆی ڕەحمەتی خۆی لێبێ ئەفەرمێ لا ترفعوا لە کتێبێکی هەیە بە ناوی الصارم المسلول على شاتم الرسول. ئەو کتێبەی لە دژی شیعە نووسیوە کتێبێکی زۆر قەویە واتە شمشێری تیژی هەڵکێشراو لەسەر ئەو کەسەی کەوا جوێن بە پێغەمبەری خوا ئەدا صلی الله علیه وسلم. ئەفەرمێ ئەو کەسەی دەنگ بەرز کاتەوە لە حزوریە هەل دەنگ بەرز کاتەوە لە حزوری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کافرە بێ و ئەو کەسەی جوێنی پێ بدا کافرە بێ و ئەو کەسەی جوێن بە خێزانەکانی بدا چونکە ئەگەر خۆی لە حەیاتا بوایە کەسێک جوێنی بە خێزانەکانی بدایە مافی خۆی بوو خۆی بڕیاری لەسەر خۆی ئەدا بەڵام لە دوای خۆی ئەکاتە شەرەفی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم و دایکی ئیمانداران بۆیە فەرمێ کافرە بێ. ئەم کەلیماتانە دیقەت بەن هەمووی موتڵەقە ئەو کەسەی ئەوە بکا کافرە بێ یا ڕەحمەتی خوا لە ئیبن حەزم بێ لە زۆر بابەتە ئەفەرمێ کەسێک ئاوا بکا کافرە بێ ئاوا بکا کافرە بێ ئاوا بکا کافرە بێ. مەبەست ئەمە نییە کە تۆ بێیت ئەگەر کەسێ ئەم شتەی کرد تۆ بڵێ خودی ئەم کەسە کافرە چونکە شروط و مەوانع هەیە لە دەرسی پێشوە باسم کردووە لە خزمەتتانە کە ئەبێ شروط و مەوانعەکان شەرتەکانی تەکفیر بێتە دی مەوانعەکانی هیچ نەبێ ئینجا ئەتوانی ئەم شخصە پێی بڵێ کافر. واتە تەکفیر بە پێی یاسا ئاسانە بە پێی تەطبیق ناڕەحەت. ئەگەر نا ئێمە هەر هەموومان ئەڵێن ئەهلی سوننە هەر کەس یەکێک لە بابەتە موسەلەمەکانی شەریعەت بێت و ئینکاری لێ بکا کافرە بێ. مەسە یەکێ بڵێ بڕوام بە حەدی ڕەجم نییە کافرە بێ مسلمە لە ئەهلی سوننە. کەسێک بڵێ بڕوام مەسەلەن بە حەدیث نییە یا بڵێ بڕوام بە سوننەتێک نییە کە ثابت بووە باشە کە بە ئەدلەی قەتعی ثابت بووە لای ئێمە تەواو کەسێک کافرە بێ. بەڵام ئایا کەسێک ئەم شتەی وت یەکسەر پێ ئەوترێ کافر پێ ناوترێ کافر؟ ئەم جیاوازیە ئەبێ بە جوانی ئێمە ورد سەیری کەین و ئەو قیاسانەی ئیبن تەیمیە ئێستا بە کورتی هەموو یاساکان لە خزمەتانا باسەکەم. ئەم دەرسە هەڵەگرم هەتا کاتێکی تری موناسب ان شاء اللە یەمەوە خزمەتی ئەم دەرسە بە دوور و درێژی و باسی قەواعیدی تەکفیر بە گشتی ئەکەم ئەم جارە نەک لە نەزەری ئیبن تەیمیە و نەزەری هەموو ئەهلی سوننە بە تێکڕا. قاعیدەکانی ئیبن تەیمیە چین لەم بابەتە؟ یەکەم قاعیدە ئەفەرمێ التکفیر حکم شرعی حق اللە تعالی لا یثبت الا بدلیل. قاعیدەی یەکەم تەکفیر حوکمی شەرعیە، حەقی مافی خوایە خوا خۆی بڕیار ئەدا کێ کافرە کێ کافر نیە و لەسەر هیچ کەسێک ثابت نابێ و لە هیچ شتێکا ثابت نابێ ئیلا ئەبێ دەلیلێکی شەرعی هەبێ واتە ئەو مەسائلانەی ئیجتیهادین عەقڵین مەسائلی تەکفیر تیایا ثابت نابێ. لە هەموو مرۆڤێکا لەم سەر زەویە قاعیدەی دووەمی ئیبن تەیمیە ئەوەیە الاصل فی الانسان الاسلام والکفر طارئ عارض. مەسەلەی کوفر شتێکی تاریە و عارضەیە بەسەر ئینسانە ئەسڵ لە ئینسانەکانە بریتە لە ئیمان هەموو مناڵێک کە لەدایک ئەبێ لەسەر فیترە لەدایک ئەبێ لەسەر ئیمان فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه ئەوە دایک و باوکێتی ئەیکەنە یەهودی و ئەیکەنە نەسرانی و ئەیکەنە مەجوسی ئەگەر نا ئەسڵ لە هەموو مناڵێکە بریتە لە ئیسلام بۆیە لە هەموو مرۆڤێکە بە گشتی ئەسڵ ئیسلامە ئەوەی کە هاتووەتە سەری شتێکی تاری ئەو عارضە. نالی شتێکی جوانی هەیە ئەفەرمێ هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بوون ئەمێستا موو بە مووم ئەغیارە بێت ئەڵێ خوایە هەتا تۆم ئاشنا بووی هەموو سەرزەوی ئاشنای من بوو تەبەن ئاشنایەتی خوا جل جلاله زۆر گەورەیە. تەسەور کەن کافر لەگەڵ خۆشیا جەنگ ئەکا ئێوە پرسیار ناکەن بۆچی کافران مەسەلەن بەردەوام باسی ئیسلام ئەکەن کێشەیەک لە داخلی کافریشا هەیە جەنگ لەگەڵ خۆیان ئەکا ئەو کارانێک کە ئەیکا پێچەوانەی فیتڕەتی ئینسانیەت پێچەوانە و عەکسی فیتڕەتە بۆیە موو بە مووی ئەغیارە کاتێک کە لە خوا دوورەکەوێتەوە کە تووشی کوفر ئەبێ. ئینسان کە سەرگەردان ئەبێ بە کوفر تەسەور کە تۆ تاعەتێک ئەکەی وا نەزانی بە تەنهای وەڵاهی ئەم کەون و کائیناتە هەمووی تاعەتەکە لەگەڵ تۆی کوفر ئەکەی بە تاقی تەنهای هەموو کائینات تاعەتەکە بەس تۆ کوفرەکەی تۆ پێچەوانەی کائینات وەستاویتەتەوە بۆیە ئەفەرمە حتا لاشەی خۆم موەکانی خۆم ئەغیارن بەبێ تۆ یا ئیلاهی بۆیە مەسائلی ئەسڵ لە ئینسانە بریتە لە ئیمان کاتێک کە کوفر هەڵئەبژێرێ یان داخڵی دائیرەی کوفر ئەبێ یان موڕتەد ئەبێتەوە مووەکانیشی لەگەڵ یەکترا شەڕەکەن هەموو شتێکی عەکسی هەموو بوونەوەر ئەجوڵێتەوە. کەوابوو قاعیدەی دووهەم ئەسڵ لە ئینسانە ئیسلامە و کوفر حوکمێکی طاریئە. قاعیدەی سێهەم الأصل بقاء ما كان على ما كان حتى يثبت زواله. ئەگەر ئێمە کەسێکمان بینی یەهودیە ناتوانین پێ بڵێ مسلمان ئەسڵ وایە لەسەر یەهودیەتی خۆی ماوەتەوە نەسرانێکمان بینی ئاوا موسڵمانێکیشمان بینی ئاوا هەتا دەلیلێک نەبێ بزانین ئەم کەسە یەهودیە موسڵمان بووە هەر بە یەهودی و کافری ئەمێنێتەوە هەتا دەلیلێکی ثابت نەبێ بزانین ئەم موسڵمانە بووەتە یەهودی ناتوانین بڵێین ئەسڵەکە وەکو خۆی ئەمێنێتەوە هەتا وەکو شتێک یە ثابت ئەبێ لای ئێمە بڵێ ئەو ئەو شتەی نەما شتێکی تر. کەسێکە هاتە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پیاوێک هات جاریەکی لەگەڵا بوو جاریەکە زمانی نەبوو وتی والله یا رسول الله ئەمەوێ ئازادی کەم بەس نازانم ئایا مسلمانە ئازادی کەم مسلمان نییە نازانم چی لێ بکەم طبعا عەبد و جاریە لە هەندێک لە ئەحکامەکانە تۆ عەبد و جاریە مسلمان ئازاد دەکەی لە هەندێکیان مسلمان و کافریش ئازاد دەکەی بەنمونە ئەگەر کەسێکت کوشت قەتڵێکی خەتە لەسەر دەستی تۆ ڕوویدا لە بەرامبەر ئەم قەتڵە خەتەئە کەفارەت هەیە یەکێک لە کەفارەتەکان ئەوەیە عەبدێکی موسڵمان جاریەکی موسڵمان ئازاد دەکەی ئەوە مافەکەی خوایە دواتر خوێنەکەی ئەدەی ئەوە شتێکی ترە بەس خۆت بینی خۆت و خوا یا عەبدێ ئازاد دەکەی یا 60 ڕۆژ بە ڕۆژوو ئەبی ئەفەرمێ ئەم ئافرەتەی هێنا وتی نازانم ئەم ئافرەتە موسڵمانەکە خۆ زمانی نییە تا شایەتمان بێنێ نازانم چی پێ بڵێم یانی ئێستا ئازادی کەم ئازادی نەکەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پرسیارێکی لێ کرد وتی ئەین الله خوا جل جلاله لە کوێ لە کوێ لە چی شوێنێک ئەڵێ ئەویش ئاوا دەستی بەرز کردەوە وتی لە ئاسمان فەرمووی اعتقها فإنها مؤمنة ئەم ئافرەتە لە ئەسڵا لەسەر کوفرە و لەسەر بتپەرستیە بەڵام کاتێک کە بانگی ئەکا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بزانێ ئادەی کێ ئەپەرستێ ئایا خوای ئاسمان ئەپەرستێ یا بتەکانی سەر زەوی کە پەنجەی بەرز کردەوە دەلیلێک هەبوو لەسەر ئەوەی ئەوەی پێشووی نەماوە فەرمووی اعتقها فانها مؤمنە ئازادی کە لەبەرئەوەی ئیماندارە یەک دەلیلی بچووک لەسەر ئیمانی کردی بە دەلیل لەسەر ئیمانی و ئازاد کرا. قاعدەی چوارەم ئیبن تەیمیە ئەفەرمێ من ثبت اسلامه بیقین لم یزل عنه الا بیقین یان لم یخرج منه الا بیقین کەسێک کە ئیسلام و ئیمانی ثابتە بە یەقین ثابتە شایەتومانی هێناوە ئیتر لەم لەم ئیسلام و ئیمانە ناچێتە دەرەوە ئیلا بە یەقینیات نەبێ کوفرێکی یەقینی ئەکا یا خۆی ئیعلانەکا ئەڵێ کاکە من کافرم یان کوفرێک ئەکا کە جێگەی نابێتەوە شروط و مەوانعەکان هەموو جێبەجێ ئەبێ ئەچێتە دەرەوە خارج ئەکرێ لە ئیمان بە یەقینیات ئەکرێتە دەرەوە چونکە بە یەقینیات ئیمانی هێناوە ناکرێ بە شکوک و بە ظن و بە گومان و ئەوانە بکرێتە دەرەوە تەبەن هەندێک لەو گەنجە بەڕێزانە بە کۆمەڵە شکوک و ئەوهامی مێشی خۆی خەڵک لە ئیسلام ئەکاتە دەرەوە یانی تەسەورەکەی جاری وا هەیە هەندێک گومانات لە مێشکی خۆیان هەیە پێی وایە یەت ئەم گومانە تەطبیقەکە لەسەر بەرامبەرەکانی ئەوە فکری معتەزیلە و خەواریجە فکری ئەهلی دین نییە ئاڕا و ئیجتیهاداتی خۆت خەڵکی پێ بکەیتە دەرەوە ئەوە معتەزیلە بوون کەسێکیان ئیمتیحانە کرد ئەیان و قورئان مەخلوقە یان نا ئەگەر بیوتایە کەلامی خۆیان مەخلوق نییە ئەیان کوشتیان و کافر ئەوە ئەهلی سوننە نین ئەهلی سوننە اللە سەیری یەقینیات دەکەن ئەم کەسە بە یەقین شایەتومانی هێناوە تەواو بەچی ئەیکەیتە دەرەوە چۆن ئەیکەیتە دەرەوە اللە ئەبێ کۆمەڵی یەقینیاتت هەبێ کە بڵێ ئەبەم یەقینیاتانە ئەوە تا دلیلم هەیە لەسەر ئەوەی کە لە ئیسلام چۆتە دەرەوە لە ناو ئەو یەقینەی خۆی هاتووەتە ناو شتێکی ترەوە ئیتر سەواون بە کەسێک بوترێ جاسوس تەبعەن ئەحکامی جاسوس قورسترین ئەحکامە یعنی سیر کەن زمانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حاتەبی کوڕی ئەبی بەلتەعە خۆشەویستمان یعنی بە وەحی ئاسمان ئەم کەسەی دۆزیەوە هێنایەوە نامەی ناردوو بۆ کافران هێشتا ئەحکامی جاسوسی بەسەرا نەدرا بۆ چونکە عوزری هەبوو وتی هەموو هەموو کەسێ خزم و کەسی هەیە پشتی ئەگرن لە مەکە بەخوا من بێکەسم بۆی ئەم نامەم نار بەشکم پشتێک پیاکەم لێ نەکوژرا فەرمووی کۆمەڵی ئەعمالی صالحی هەیە وتی ئەمە لە ئەهلی بەدرە خوای گەورە لە هەموو گوناهەکانیان بوراوە خۆ ئەو عەمەلە خودی عەمەلەکە عەمەلێکی زۆر خەتەرە بەڵام لە یەقینی ئیمان پێی نەچوە دەرەوە ئەفەرمێ قاعدەی پێنجەم من ثبت بيقين لا يرتفع إلا بيقين. نزیکە لە قاعیدەی پێشترەوە کە من پێشتر لە دەرسەکانا بۆیە چەند قاعیدەیەکم ئەکردە یەکتر ئەوم باس نەکردووە. ئەو شتێک کە ثابت ئەبێ بە یەقین بە یەقینیش لەسەر کەسەکە هەڵئەگیرێ. شەشەم، نحن نحكم بالظواهر یا نحن نحكم بالظاهر والله يتولى الساتر. ئێمە حوکمی ظاهیری ئەکەین خوا خۆی ئاگای لە دڵەکانە ئەحکامەدا بۆیە یەک مونافیق نییە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بڕیاری کوشتنی دەرکردبێ ڕئیسی مونافیقەکانیش بڕیاری دەرنەکرد بۆیە لە هەندێک ڕوایەتە حذیفە ئەفەرمێ 300 و ئەوەندە مونافیق بوون 300 و ئەوەندە مونافیق لە مەدینە ئەنواع کرداری سەیر سەیریان ئەکرد ئەنواع ئەزیەتی پێغەمبەری خۆیان ئەدا صلی الله علیه وسلم بەینەما هیچ کامێک لەوانە نەکوژراون لە سوننەیا ثابت یا لە سیرەیا ثابت بووبێ کە کوژراون. کەوابوو ئێمە حوکم بە ظاهر ئەکەین، حەقمان بەسەر باتینەوە نییە. ئەحکامی ظاهریش کەسەکە ئەبینین نوێژەکا، تاعەتەکا، عەبدایەتی ئەکا، لەگەڵ ئەهلی دینایە، تەواو ئێمە حەقمان بەسەر ناخیەوە نییە ئایا ناخی چۆنە؟ ئایا درۆزنە درۆزن نییە لە بەینی خۆی و خوا ڕاستەکە بۆ ڕیا ئەیکا بۆ ئەوە ئیشی ئێمە نییە واللهی ئیشی دڵ ئیشی مەلائیکەش نییە یعنی لە سبحان الله لە ڕیوایەتەکانە گە دیقەت ئەدەی هەندێک گوناه هەیە ئینسان ئەیکا مەلائیکەش ئەینووسێ هەندێک عیبادەتیش هەیە ئە ئینسان ئەیکا مەلائیکە ئەینووسێ خۆ ئێستا ئێمە لێرە نوێژەکەین خۆ مەلائیکە نازانێ ئێمە ڕیامان هەیە یان نا بەس ڕب العالمین خۆی ئەزانێ بۆیە لە قیامەتە إن الله لا ينظر إلى أجسامكم ولا إلى صوركم ولكن ينظر إلى قلوبكم. سەیری ناوەوە ئەکا ئەو بزانە چۆنە سەیری ئەم شکڵە زاهیریە ناکا ئەم شکڵە زاهیریە هەندێ ئەحکامە بەسەریا واجب کردووی جێبەجێی کە ئەوەی تری باتینەکە بەس خوا خۆی مەلائیکەش نازانێ بۆیە مەلائیکەش جاری وا هەیە یا ئیلاهی بەخوا ئەم عەبدەی تۆ زۆر باش بوو فەئەم ئەمری پێکا دەی بینێرن بۆ ئاگر کورە ئەم عەبدە زۆر زۆر باش بوو نا ئێوە نازانن خەریکی چی بوو باتینی چەند ڕەش بوو ئەوە ئێمەین سەیری ظاهر ئەکەین ئەوە مەلائیکەین سەیری ظاهر ئەکەن بەشە باتینیەکە بابەتێکە پەیوەستە بە رب العالمینەوە بۆیە ئێمە هەموو ئەحکامەکانی شەریعەت لەسەر ظاهری کەسەکە ئەدەین حەقمان بەسەر باتینەوە نییە. قاعدەی حوتەم ئەفەرمێ ئەحکام الدنیا على الظاهر نزیکە لە قاعدەی پێشترەوە هەموو ئەو ئەحکامە لە دنیا ئێمە ئیشیان لەسەرەکەن لەسەر ظاهرەکە ئیشەکەین حەقمان نیە بەسەر باتینەکەوە چۆنە و چ کەیفیەت و لەوە ئەچێ ئێمەش حوکمێ دەرکەین وەها دەرنەچێ حتا ئەگەر دەوڵەتی موسڵمانان هەبێ جاری وا هەیە مەسەلەن ئەحکام دەرئەکرێ لەسەر ئەم کەسە ئەم کەسە تاوانبارە لە حەقیقەتە تاوانبار نیە لای خوا زۆر سەری بەرزە بۆیە عولەما هاتوون لەم مەسەلە مەسەلەیەکیان داڕێژاوە وتویانە ئەو کەسەی کە تاوانبارە لای خوا و لای عەبد ئەو کەسەی تاوانبارە لای عەبد لای خوا تاوانبار نییە ئەو کەسەی بە عەکسەوە لە لای عەبد زۆر چاکە کار و جوان دەرەکەوێت لای خوا بە تاوانبارێکی زۆر گەورە دەرەکەوێت. بۆیە ئەم سێ جۆرە هەیە یعنی ئێمە تەنها سەیری ظاهرەکە ئەکەین حەقمان بەسەر باتینەکانیانەوە نییە. التكفير لا يكون بأمر محتمل إلا أن يتعين قصده. تەکفیر بە شتێک کە ئیحتیمالات هەڵەگرێ ئێمە قەت ناتوانین کەسێک کافر کەین. ئیبن تەیمە ڕەحمەتی خوای لێ بێ قاعدەی ئیحتیمالات دائەنێ قاعدەی ئیحتیمالاتی زۆر و زەبەندەیە هەر ئیحتیمالێ ڕووبکاتە ئەم کەسە کەوابوو ادرء الحدود بالشبهات کە فەرمایشتێکە ضعفێکی لە ڕیوایەتەکە هەیە بەس عولەما کردویان بە قاعدەیەکی گشتی لە فیقها هەر مەسئەلەیەک هەر حوکمێک هاتە پێشەوە بە شوبهات حوکمەکە لا ئەچێ ئەدنا شوبهە هەبێ لەو مەسئەلە لا ئەچێ ئێ تەکفیریش بە هەمان شێوازە حوکمێک لە حوکمەکان بە هەمان شێواز ئەدنا شوبهە هەبێ لە کەسەکە تەکفیرەکە لەسەری لا ئەچێ. قاعیدەی نۆیەم ئەفەرمێ ئەگەر کەسێک سکوتی کرد لەسەر قەولێک یا لەسەر فعلێک مەعناکەی ئەوە نییە کە ئەم کەسە کوفری کردبێ یان ڕازی بێ بە کوفر بۆیە کوفرەکەی بینی و قسەی نەکرد مەرج نییە مسلمانێک ئەبینی کوفرێک لە بەردەمیا ئەکرێت و قسە ناکە طبعا ئەو مەسەلە لە مەسەلەی پەرلەمانیات و ئەوانە زۆر باسەکرێت کە پەرلەمانیات مەسەلەیەکی فقهیە دەرفەت نیە لە ڕەمەزانا لە دوای ڕەمەزان لە کاتێکا ان شاء اللە باسی ئەکەین بە تەفسیل قسەی عولەما هەر هەموو لەسەری نەک قسەی مناڵ قسەی عولەما و هەموو ئەو ڕەئیانەی کە هەیە لەسەری ئایا دروستە یان نادروستە ئەو کەسەی ئەچێتە ناوی ئیجتیهادی کردووە لە عەمەلێکی ئیسلامیە ئیجتیهادەکە سەوابە یان ناسەوابە ئەگەر هەر سەوابیش نەبوو ڕۆشت ئایا حوکمەکەی چییە یانی؟ ئایا کوفر و ئیسلامە یا مەسەلەیەکی فقهی ئیعتیادیە؟ هەموو ئەوانە مەسەلەن جاری وا هەیە کەسێک دانیشتووە لە مەجلیسێکا کوفر ئەکرێ ئەمیش بێدەنگە ئایا ئەم بێدەنگیەی ئەم دەلیلە لەسەر کوفری ئەم ڕازی بوون بە کوفر؟ ئایا بێدەنگی دەلیلە؟ نەخێر دەلیل نییە یەکێکە لە قاعیدەکان کە ئیبن تیمە ڕەحمەتی خوای لێ بێ باسی ئەکا. قاعیدەی دەیەم تەکفیری موتڵەق و موعەیەنە کە پێشتر بە درێژی باسم کردووە. ئەگەر بە موعەیەنی ناتوانین تەکفیر کەین بەڵام بە عام بە گشتی ئەتوانین تەکفیر کەین. ئەدان ئەزانین هەر کەسێ جوێن بە خوا و پێغەمبەری خوا بدا ئیجماعی ئوممەتی لەسەرە کە کافرە بێ. بەڵام بە موعەیەنی کەسێک کە ئەوەی کرد وتی ئایا ئەو کەسە ئەتوانین حوکمی کوفری بدەین بەسەرە؟ ناتوانین حوکمی کوفری بدەین بەسەرە وەکو عەمماری کوڕی یاسر جوێنی دا بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و حوکمی کوفریشی بەسەرا نەدرا بەڵکو ئەمری پێ کرد فەرمووی فإن عادوا فعد ئەگەر جارێکی تریش هاتن زۆریان بۆ هێنای جوێن بدەرەوە بە من قەیناک بۆیە سواء مەسەلەی خەتەء بێت یا مەسەلەی ئیکراه بێ مەسەلە احتیمالاتی زۆر هەیە لەو مەسەلە هەموو شروط و موانعەکان یەنەوە ئارا. یانزەیەمین ئیمان و کوفر فەرعی هەیە فەرع و شعبی زۆر زۆرە ئێمە وا نەزانین وەڵا ئەوە سێ خاڵم هەیە ئەم سێ خاڵاچێ کردی کافرۆس کەس نەیکرد مسوڵمانە بۆیە ئەم مەسئلەی فروعیاتە ئەوەندە گەورە و زۆرە هیچ حەڕەکەیەکی تەکفیری نییە لە درێژایی مێژووی ئومەتی ئیسلامیە دروست بێ حەڕەکەیەکی تری تەکفیری وەکو خۆی کافر نەکردبێ. هەموو حەرەکە تەکفیرەکان بەو شێوازەن. یانی زۆر تەبیعی ئەمڕۆ گەنجێک ئەبینی لەگەڵ حەرەکەیەکی تەکفیریای هەموویان دەوریان گرتووە بەیانی خودی ئەم گەنجە کافرەکەن دەوری ئەم مەلا ئەگرن بەیانی ئەم مەلایەش کافرەکەن زۆر تەبیعی بۆ فروعیاتی کوفر زۆر زۆرە لە فەرعێکی بچووکی لەسەر زۆر چونکە عەمەل دەکەنە دەلیل فەرعێکی بچووکە دۆزنەوە لەسەر ئەو فەرعە کافریەکەن ئەوەش مەسەلەیەکە تەفسیلاتی زۆر زۆرە و ئیمانیش بە هەمان شێواز پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم فەرمێ الایمان بضع و سبعون شعبە یەک شعبەی نییە خۆ ئیمان 60 و ئەوەندە شعبەی هەیە یان 70 و ئەوەندەی هەیە بە پێ ڕوایەتەکان دەی ئەم شعبانە چین؟ یانی مەسە ئیماتەت الئەذا عن الطریق ئەفەرمێ ئەوە شعبەیەکی ئیمانە لابردنی بەردێ لەسەر ڕێگا ئەوە بەشێکە لە ئیمان ئێ باشە ئەو بەردێک لابەم لای نەبم لەسەر ڕێگا بەشێکە لە ئیمان چۆن بەشێکە لە ئیمان ئایا ئیمانی من چەند بەشە چەند شعبی هەیە چەند وردەکاری ئێ کوفریش ئاوها بە هەمان چەشنە لێرە ئایا کەسێک بەردێک لا نەبا تۆ پێی ئەڵێ کافرە؟ خۆ شوعبەیەکی ئیمانی لەدەستدا پێی ناڵێ کافرە. ئەی کەسێک ئەگەر شوعبێ لە شوعبەکانی کوفری کرد پێی ئەڵێ کافرە کاتێ شوعبەیە لە شوعبەکان جێبەجێەکە. بۆیە هەردووکیان ئیمان و کوفر یەک دنیا شوعب و فەرع و فروعاتی زۆریان هەیە ئەم هەموو فەرع و فروعاتە کە هەیە هەمووی پێویستی بە لێکۆڵینەوە و دیراسە و تایبەتمەندی خۆی هەیە لە هەر دانەیەکیانە. کۆتا دانە کە ئیبن تەیمیە باسی ئەکا ئەوی شروطی تەکفیر لە معەیەنە زەحمەتترین جۆری تەکفیر کافرکردنە بۆ چونکە تۆ ئەبێ هەموو شروطەکانە دیراسە کردبێ بە وردی لەم کەسە هەموو مەوانعەکانیشێ بە وردی لەم کەسە دیراسە کردبێ ئینجا ئەتوانی بڕیار بدەی لەسەر کافرەتی یا عەدەم کافرەتی کەسێک. بۆیە ڕەحمەتی خوا لە ئیبن تەیمیە بێ ئەم نەزەرە و ئەم دوانزە قاعیدە گشتیە دائەنێ بۆ مەسائیلی تەکفیر و غەیری ئەو لە عولەما زۆرتریان داناوە. ئومێد دەکەم ان شاء اللە خوا دەرفەتمان بدا و تاقەتمان بدا لە زەمەنێکی ترا لە غەیری ڕەمەزانا بێ کاتێ کە بتوانین زۆرتر قوڵتر باسی هەم فیڕەقەکان بکەین یەک یەک ناویان بێین و ژیان و حەیات و گەورەکانیان و دیراسەی کاملیان. هەر لە خەواریجەوە هەتاوەکو ئەگاتە بچوکترین و ئەنواع و ئەشکاڵەکانی خەواریج تاوەکو ئەگاتە ئەو فیڕەقە تازانەی کە لە حەداثیین و ئەوانەی کە بڕوایان بە سوننە نییە و بڕوایان بە قورئان لە هەندێ ئایات نییە و تەئویلاتێکی زۆر فاسد بۆ هەندێ ئایات ئەکەن و تا دوایی ئەوە تەفسیلاتێکی زۆری ئەوێ و مەقالاتێکی زۆر و قسەی زۆری ئەوێ. ئێمە ان شاء اللە لە دەرفەتێکی ترا بە خزمەتتان ئەگەینەوە داوامە لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیماتانەی کە وتوومانە ئەم وشانەی کە لە زمانمان دەرچووە، ئەم وشانەی کە گوێمان لێ بووە، ئەو وشانەی کە خوێندوومانەتەوە، خوایە داوات لێ ئەکەین هەمووی بکەرە ئەجر و پاداشت و بە گەورەیی لە لای خۆت لێمان قبوڵ کە یا رب العالمین. یا ربی خوایە داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر تەواوی زانایانی ئوممەتی ئیسلامیا ببارێنە، خوایە داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر ئیبن تەیمیە ببارێنە. یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی و کەڕەمی خۆت ئەم کەلیماتانەی وتمان لە دڵەکانا جێگیری بکە، بیکەرە مایەی یەککەوتنی موسڵمانان و دوورکەوتنەوە لە ئیختیلاف و داوات لێ ئەکەین بیکەرە مایەی بەرزبوونەوەی عیلم و زانست تیامانا. بمانگێڕە لەو کەسانەی کە سادیقانە لەگەڵ بەرنامەکەی تۆیا ئەبن. یا ئیلاهی داوات لێ ئەکەین بمانگێڕە لەو کەسانەی کە عەقیدەیەکی دامەزراویان هەیە و لەسەر ئەهلی سوننە و جەماعە. پەروەردگارا داوات لێ ئەکەین عیلم و زانست و زانیاری پەخشەکەن و بڵاوەکەنەوە. داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزە، بە ئیسمی عەزەمت ئەم ساتەی کە تیایا دانیشتووین بیکەرە ساتی مەغفیڕەت و بەسەرمانا دایببارێنە، بیکەرە ساتی مەڕحەمەت و بەسەرمانا دایببارێنە، بیکەرە ساتی سکونەت و دڵ و ماڵ و حاڵ و ژیان و ئوممەتی پێغەمبەری خوای صلی اللە علیە وسلم پێ ساکین و ئارام کە، آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە.